لە پێناوی ئەمە ماندووبوون بنراوە، ئەسحابەکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە پێناو ئەمە ماندوو بوون. کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوای لێکردن پارە کۆبکەنەوە، سەحابەی وا هەبوو چوو نیوەی ماڵەی لە ماڵا چەنیەکی هەیە چەنیەکی هەیە یەک نیوەکەی بە کاملی هێنا بۆ نموونە ئەگەر دەفتەرێکی بووبێ لە ماڵا هەڵیگرتبێ 50 وەرەقەی هێنا خستیە سەر ئەو هینەی کە ئەو بەڕەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دایخست. بەڵام ئەوە عومەر بوو مەسەلەن، بەڵام ئەبوبەکر ڕۆشت هەرچی خڕ کردووە جارێکی تر هێنای خستیە ناو ئەو بەڕەیە، هەرچی خڕ کردووە، ئەوە یەکەم جار نەبوو ئەبوبەکر ئەوە بکا، ئەوە سێیەم جار بوو ئەبوبەکر هەر هەموو پاشەکەفتەکەی بێنێ لە پێناوی ئیسلاما داینا، هەر هەمووی. ئەخر بۆیە ئێسە ئێمە کاتێ ئەڵێین ئەبوبەکر تەواو ئیتر کەس ئەوەستین تەواو. چونکە ئەبوبەکر چەند جار ئامادە بووە هەرچی ماڵی هەیە لە پێناوی خوایە سەرفی کا جگە لە نەفسیشی کە هەموو کاتی ئامادە بووە بەختی کا لە پێناوی خوا و لە پێناوی ئەو پێغەمبەرەی کە خوا ناردوێتی. ئیمامی عوثمان لە کاتی گرانیا کە نان نەبوو خەڵک بیخوا نان نەبوو ئیمامی عوثمان ئامادەیە 700 بار ببەخشێ لە پێناوی خوایە، تاجرەکان هاتن وتیان بە چەند ئەیفرۆشی چەنێک یەک کۆمەڵێکیان وتیان ئێمە 5% زیادەت پێ دەین 5% یانی قازانجت پێ دەین وتی نایدەم زیاترم پێ دراوە کۆمەڵێکی ترا وتیان ئێمە 10% زیاترت پێ دەین یاری قازانج فەرمووی زیاترم پێ دراوە وتیان کێ هەیە لەمە زیاتر ناتوانێت لەمە زیاتر بدا هیچ کەسێ لەم زروفە ناتوانێت لەمە زیاتر بدا وتی بەڵێ من یەک بە حەوسەتم پێ دراوە ئەویش خوای پەروەردگارە، بڕۆن ئە ئەم 700 بارە هەمووی تەوزیع کەنە سەر موسڵمانانە، بۆیە مەدینە ئەو ڕۆژە فەقیری تیا نەما تەواو. ئافرەتانی موسڵمان، ئافرەتانی موسڵمان کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بیلالی نارد بە چارۆکەکەوە بە ناویانا ئەگەڕا، ئافرەتی وا هەبوو هەموو بازنەکانی لە دەستی دەرەکرد، ملوانکەکەی دەرەکرد، گوارەکانی دەرەکرد ئەیخستە ناو بەڕەکە، ئەیزانی بەوە بەهەشت ئەباتەوە، ئەیزانی بەوە بەهەشت ئەباتەوە. ئەی خۆ ئەم دینە ئاسان نییە، ئەو بەهەشتە ئاسان نییە ئێمە وا بزانین کە بە ئاسانی دەست دەکەوێ، بە ئاسانی دەستت ناکەوێ، ان اللە اشتری من المومنین انفسهم واموالهم بان لهم الجنە، خوای تەعالا بەو بەهەشتە چی لە تۆ ئەکڕێ، بەهەشتت پێ ئەدا لە بەرامبەرا چیت پێ چیت لێ ئەکڕێ، لە بەرامبەرا ماڵ و نەفسی خۆت ئەیدەی تاوەکو بەهەشت بکڕی، یقاتلون فی سبیل اللە فیقتلون ویقتلون، ئەوان نەک تەنها پارەیان ئەدا ئەوان ماڵیشیان خۆیشیان ئەدا، خۆشیان ئەبەخشی لە پێناوی خوای پەروەردگارە، ئەمە وەعدی خوایە هەر کەسێ ئەگەر ماڵ و سامانی لە پێناوی خوایە ببەخشێ خوای تەعالا وەعدی داوە، وعدا علیه حقا فی التوراة والانجیل والقرآن، وەعدی داوە خوای تەعالا کە بەهەشتیان پێ ئەدا، ومن اوفی بعهده من اللە، کێ هەیە وەعدی لە خوا ڕاستگۆتر بێ؟ کێ هەیە ئەوەنەی خوا بەوەفا بێ بە وەعدی خۆی؟ خوای تەعالا وەعدی داوە، فاستبشروا، دەی مژدە بێ موسڵمانان، ببیعکم الذی بایعتم به، بەو کڕین و فرۆشتنە بەو تجارەتە کە ئێوە ئەیکەن کە ماڵ و خۆتان نەفسی خۆتان ئەدەن لە پێناوی خوایە تاوەکو بەهەشتتان پێ بدا. ئەوە مژدە بێ بۆ ئەو کەسانەی کە وا ئەکەن، وذلک هو الفوز العظیم، بەڕاسی ئەئەوە ئەئەوە بردنەوە گەورەکەیە، ئەئەوە بردنەوە گەورەکەیە. ئێمە جاری وایە دڵمان خۆشەوێ تیپێک لە تیپێ تر ئەباتەوە، فەریق عێراق کاس خەلیجی 25ی برد، خۆشە یانی خۆشە وڵاتەکەت ئینێ، بەس ئەوە چییە یانی یانی کاس خەلیج چییە؟ تەواو هەر ئەو دەقە و بردیەوە تەواو، هیچ چی یانی چی؟ چی گۆڕی لە ژیان؟ چی گۆڕی لە حەیات؟ ئەو بردنەوە بردنەوەیەکی یەعنی کاتیە، وەقتیەکی کاتیە. بۆ نمونە تۆ هەر بردنەوەکانی تر تۆ دڵت هاوە کچێکەوە زۆر حەزەکەی بیخوازی، کچێکە دڵی هاوە کوڕێکەوە زۆر حەزەکا شووی پێ بکا، شووی پێ کرد تەواو بوون بە یەعنی لەزەتێکی کاتیە، شتێکی کاتیە. تۆ حەزەکەی سەیارەیەکی مەسەلەن بۆ نمونە ئەوانەی کە تۆزێ دەستیان ئەڕوا حەزەکەن سەیارەیەکی لکسز یا سەیارەیەکی بۆ نمونە ڕەنجۆڤەر یان ئەوانەی کە هەیە لە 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 ئینە حەزەکات دەستی کەوێ حەزەکات چاکترین ئاخر مۆدێلاتی دەست کەوێ دەستت کەوت بەخوا هەر ئەوەنە خۆشە ئەو ئێوارەیە دوای ئەوە سەیرەکەی هەر وەکو ڕۆژەکانی ترە ئەم بردنەوانە کاتین خۆشەویستەکانم بردنەوەیەلێکی کاتین. ئەوەی حەزی لە مناڵە ئاواتی ئەوەیە ئەڵێ بەس مناڵێکم بێ بەس کە مناڵیشی ئەبێ سەیرەکەی هەر ئەعتیادیە یانی هەر لەزەتێکە کاتیە ئەڕوا نامێنێ بەس ئەوەی کە ئەبێنێتەوە ئا ئەوەیە کە خوای تەعالا ئەفەرموێ ذلک هو الفوز العظیم ئا ئەوەیە کە بۆت ئەمێنێتەوە بۆیە خۆشەویستەکانم لە پێناوی ئا ئەم ڕێگایە حەقە ئینسان. ماندوو ببێ، حەقە ئینسان پارە سەرف کا. برا ئێسە بڕۆ قەنەفەیەکی ئاخر مۆدێلات بکڕە بە 50 وەرەقە بیهێنە ماڵ چی لەزەتێکی هەیە؟ چی لەزەتێکی ئەو پەڕێکێ تێدا دەستان خۆش بێ وەڵای ماڵەکەتان جوانە. ڕۆژێک دێ بەجێ تێڵ ئەو کەسانەی کە ماڵی جوانیان هەیە خانووی جوانیان هەیە سەیارەی جوانیان هەیە ئێ سەیرەکەی مردنەکەیان زۆر قورسە وەکو مردنی کەسێک فەقیر نییە کە هیچ نەبێ بۆچی بۆچی قورسە ئەمە هەر لە دنیا چونکە تۆ خەفەت ئەخۆی کە بەجێ ئەتێڵی دائیمەن خەفەت ئەخۆی دائیمەن ئەترسی بەجێی بێڵی و بەجێشی دێڵی. وە تەبعەن ئەوە لە قیامەتیشا باسی مەکە بەهلول بە هارون ڕەشید وتی چووە سەر کورسیەکەی هارون ڕەشید تۆزێ دانشت تۆزێ لەسەر کورسیەکەی دانشت کە حەرەسەکان و حیمایەکان بینیان ڕۆیشتوتە سەر کورسیەکەی هارون ڕەشیدی خەلیفە دانشتووە گرتیان ئەمەنەیان لێدا ئەوەنەیان لێدا ئیتر دەست و قاچیان هەمووی کوتا بوو. کاتێ هارون هات سەیری کرد هارون بەهلول کەوتووە و حاڵی ئاوایە وتی ئەوە بۆچی وا وتیان ڕۆیتە سەر کورسیەکەی تۆ دانشتووە. ئەی وتی بەهلول بۆ چویتە سەر کورسیەکەی من دانشت؟ وتی وەڵا حەزم کرد تاقی کەمەوە حەزم کرد تاقی کەمەوە بزانم من دوو دەقە چوومە سەر کورسیەکەی تۆ دانشتم ئەوەنە لێدانم خوارد ئەی تۆ چەند ساڵە هایتە سەر ئەم کورسیەوە دانشتیتە ئەبێ لە قیامەتا چیت پێ بکەن ها ئەبێ لە قیامەتا چیت پێ بکەن من دوو دەقە دانشتم ئاوا تێم هەڵەدەن ئەی ئەتۆ لە قیامەتا بێ چی بکەی؟ هارون ڕەشید دەستی کرد بە گریان. بۆیە زۆر خۆشە ئینسان پێشی خۆی شتەکان بخاتە پێشی خۆی، نەفسی ماڵی لە پێناوی خوایە هەرزان بێ لەلای، زۆر ئاسان بێ لەلای لە پێناوی خوایە ئەوەی کە خوا داوای لێکا بیبەخشێ.